دیدە فەرەیدون بۆچی نێوانی نەماوە لەگەڵ مێگاپ ئارتیست جیان هاشم؟ بۆچی قسە لەگەڵ یەکتری ناکەن و قسە بە یەکتری دەڵێن؟ لەسەر چی نێوانیان تێک چووە؟ ئەی پەیوەندی نێوان دیدە و ڕۆمەرکی تاوە قادر چییە؟ بۆچی زوو زووە سەفەری وڵاتی ئێران دەکا؟ لەبەر چی؟ مەرجەکانی چییە بۆ هاوسەرگیری؟ ئایا لە ئێستادا خۆشەویستی هەیە؟ ئەی خۆی بە ئەسڵ خەڵکی کامە شارە؟ تەواوی زانیاریەکان لە کلیل میدیا. سڵاو لە کلیل میدیاوە پێش ئەوەی سەیری ڤیدیۆکەمان بکەی لایک و comment و share ی لێ بینێ چۆرەوە subscribe ی کەناڵەکەشمان بکە و زانگۆڵەکەش دابگرە بۆ ڕەخنە و پێشنیارێک ڕاستەوخۆ وەڵامتان دەدەینەوە لە سناپچاتەکەمان بە ناوی کلیل میدیا. دیدە فەرەیدون، خانمە شۆخ و شەنگەکەی نێو سۆشیال میدیا و نوێ تیڤییەکان، هەموو کات بە خاتوونە هاروهاجەکە ناسێنراوە، هەم میوزیکژەن هەم پێشکەشکار، لە هەردوو کاری زۆر سەرکەوتووە، بەڵکو بگرە لە نێو سۆشیال میدیا لەگەڵ کەسایەتە دیارەکان زۆربەی کات بەدیار دەکەوێ وەکو ڕۆمی هەرکی و جیان هاشم و زیاتر دیدە بە بەرنامەی گفتوگۆی کچانە زیاتر ناسێندرا و لە نێو سۆشیال میدیا ئەم بەرنامەیە دەنگدانەوێکی ئێکجار زۆری بەدوای خۆیدا هێنا. دیدە فەرەیدون کێیە؟ خوێندکاری سەرەتایی و دواناوەندی لە شاری کەرکوک خوێندووە، بە زمانی عەرەبی تەواوی کردووە و لە ساڵی 2007 دێتە هەولێر و پەرە بە خوێندنەکەی دەدا و دەچێتە پەیمانگە هونەرە جوانەکانی شاری هەولێر و لە هەولێریش لە بەشی موزیک هەڵدەبژێرتن لەو پەیمانگایە و لە ساڵی 2012 بۆ 2013 تەواو دەکات کاتێ لە پەیمانگا سێ مانگی هاوینەکە هەموو ساڵەکان دەچوو بۆ وڵاتی ئێران وەروها ئەلوێندەر لە لایەن دەستی مامۆستا ئەرسەلانی کامکار وانەی موزیکی لەلا خوێندو وەروها دیدا دەڵێتن مامۆستا ئەرسەلان بە مامۆستای خۆم دەزانم بۆیە لەوێ فێری موزیک بووم و وە هەم فێری زمانی فارسیش بووم بۆیە شانازی دەکەم بەوەی کە مامۆستا ئەرسەلان فێری موزیکی کردوومە وەهەروەها دەشڵێتن هەر لەوێندەر فێری زمانی فارسی بووم بۆیە ئێرانم لە ڕۆژهەڵاتی ناوەڕاست تاکە وڵاتە کە پێم خۆشە زوو زووە سەردانی بکەم وەروەها دیدا لە سالی 2013 بۆ 2014 چووە ئەڵمانیا شەهادەی بەڕێوەبردنی خواردنی وەرگرت و وەروها لەوێندەریش بە هەمان شێوە فێرە زمانی ئەڵمانی بوو و سەرکەوتوو بوو لەو کارەی دواتر گەڕاوە کوردستان. لە سالی 2019 وەرەوە دەچێتە کوردماکس دەست بە کار دەبێتن و دواتر لە کەناڵی ڕووداو بەردەوام دەبێتن و پەرە بە کارەکەی دەدا وەکو کاری پێشکەشکاری، دینا دەڵێتن ئەو کاتە من زۆر شتم لەسەر پێشکەشکاری نەدەزانی بە هاوکاری هیوا جەمال و زیاتر پەرەم بە کاری پێشکەشکاری دا بۆیە هەستم دەکرد کە لەو بوارە سەرکەوتوو دەبم و هەروەها هیوا جەمالیش پێی وتم تۆ دەتوانی زۆر شت بنووسی و کەسێکی زیرەکیش و چەند زمانێک دەزانی بۆیە دیدە لە ئێستادا دەتوانی بە پێنج زمان هەم زۆر بە جوانی بخوێنێ و هەم زۆر بە جوانی بنووسێ زمانی کوردی زمانی دایکیەتی و زمانی فارسیش لەوە فێربوو کە دەچووە وڵاتی ئێران بۆ کۆرسی موزیک و هەروەها زمانی عەرەبی هەر لە منداڵیەوە بە عەرەبی خوێندوویەتی سەرەتایی و ناوەندی و هەروەها زمانی ئەڵمانیشی چەند ساڵێک لە وڵاتی ئەڵمانیا نیشتەجێ دەبێتن و دوایە دەگەڕێتەوە کوردستان و زمانی ئەڵمانیەکەشی زۆر باشە و هەروەها لە پاڵ ئەوانەش زمانی ئینگلیزی زۆر باشە بۆیە گەر بڵێین تاکە پێشکەشکارێک ئەو هەموو زمانە بە باشی بزانێت و بتوانێت قسەی پێ بکاتن و بینوسێتن و هەروەها باس لەوەش دەکەن دیدە لەگەڵ ڕۆمی هەرچی زۆر تێکەڵاوە ئەو پرسیارە لە دیدە دەکەن دەڵێن ئایا ڕۆمی هەرچی خۆشەویستی تۆیە؟ ئەویش لە وەڵامدا دەڵێ من ڕۆمی هەرکیم زۆر خۆش دەوێ بەڵام وەکو هاوڕێیەک بەڵام ئەو قسەیە بەو شێوازەی من ناکا زۆر بە پێچ و پەنا دەکا بۆیە ڕاستی نەکردوە ئایا ڕۆمی هەرچی تەنها هاوڕێیەتی یاخود خۆشەویستیەتی وا ڕۆمی هەرچی لە وێنەیەکدا لە نێوان دیدە فەرەیدون و جیان هاشم دانیشتوە هەردووکیان گەڵبیان بۆ کردوە واتە ئەمە تەنها هاوڕێنە پێناچێ خۆشەویست بن بەڵام لە زاری خۆی ئەمەی پشتڕاست نەکردۆتەوە و هەروەها دینەش دەڵێتن من بۆیە تاوەکو ئێستا single م و باس لەوەش دەکا من single م. وەروەها ئەمەش دوو قسەی زۆر جیاوازە، لەلایەک تر دەڵێت من و ڕۆمی تەنها هاوڕێین و خۆشەویستن کەس لەم بابەتەی تێناگات، لەلایەکی تریشەوە دەڵێتن من single م تاوەکو ئێستا ئەو کوڕەی خەونەکانم نەهاتۆتە پێش، دەبێ باڵای 190 سانتیم بێ وەروەها six pack یشی هەبێتن و پیاوەکی پیاوانە و ڕێکوپێکیش بێ و داوای ئەو شتانە دەکا دەڵێ تاوەکو ئێستا ئەو کەسەیەی کە لە خەونمدا تاوەکو ئێستا لە واقیعەت ئەم کەسەیەم نەدۆزیوەتەوە و نەهاتۆتە پێشم. دیدە کێ هاوکاری بووە تاوەکو گەیشتیتە ئەو قۆناغەی ئێستا؟ سەرەتا خۆم هاوکاری خۆم بووم دواتر دەورو بەرەکەم بەتایبەتی لەگەڵ پورم پورم زۆر یارمەتی داوم و لە منداڵیەوەش لەگەڵ ئەو دەژیم و دیدە ئەوەی نەخستە ڕوو ئایا بۆ لەگەڵ پوری دەژێتن و لەگەڵ ئەو گەورە بووە ئەی خێزانەکەی چی بەسەر هاتووە تاوەکو ئێستا هیچ ڕوونکردنەوەیەکی لەو بارەیەوە نەداوە و دەڵێتن منداڵی خۆم لەگەڵ پورم بەڕێ کردووە بۆیە ئەو یەکەمین کەسە و دواتریش هاوڕێکانم، هاوڕێی زۆر باشم هەیە، دەتوانم بڵێم هاوڕێ تاوەکو ئێستا 15 ساڵ لەگەڵ یەکتری بەردەوامین بەبێ هیچ کێشەیەک و هەروەها دەشڵێتن، من لە تەمەنی 15 ساڵیەوە دەستم بە کار کردووە، بە شەو و ڕۆژێک نەمهێناوتەوە ئێستا کە ئێوە دەمبینن زۆر ماندوو بووم تاوەکو بەمڕۆ کە گەیشتم و چەندین کاری جیاوازم کردووە و خۆم خۆم پێگەیاندووە. و هاوڕێکانیشم بێگومان یارمەتیان داوم و دەستخۆشیان لێ دەکاتن. پرسیاری ئەوە لە خاتوو دیدە فەرەیدوون دەکەن، چۆن دەبیتە کەسێکی سەرکەوتوو؟ ئەویش لە وەڵامدا دەڵێ، شەرت نییە بۆ ئەوەی تۆ ببیە کەسێکی سەرکەوتوو موعجیزەیەک بخوڵقێنی، بەڵکو دەتوانی هەمان کاری خۆت بکەی بەڵام بە ئایدیایەک و تەکنەلۆژیایەکی نوێ، بە بیرێکی نوێ، بۆ ئەوەی تۆ بتوانی سەرکەوتوو بی کە ئەو کارە دەیکەی. دەتوانی هەمان کار بکەی بەڵام بە شێوازێکی جیاواز بە داهێنانی خۆت شەرت نیە هەموو کات تۆ داهێنەرێک بی ئەو ئیشەی کە تۆ دەیکەی کەسی تر نەیکردبێ نەخێر هەمان ئەو شتانەی خەڵک دەیکەن تۆش بیکەوە دەتوانی بەڵام بە شێوازێکی زۆر جیاواز بەبێ ئەوەی کەم و کورتی تێدابی و بە شێوازێکی professional تر و full quality ئەم کارە بکەی بۆیە دڵنیاتان دەکەمەوە لەو کارەی سەرکەوتوو دەبن هەموو کات پشت بە خۆتان ببەستن بۆیە تاوەکو بتوانن بگەنە ئامانج چاوەڕێی هیچ شتێک مەکەن وە زیاتریش دەڵێتن حەزم لە گۆرانی ئەڵمانیە بەتایبەتی ڕاپەکەیان وە چەندین کورد لە ئێستادا لە ئەڵمانیا ڕاپ دەڵێن و بۆیە زۆربەی کات گوێیان لێدەگرم ئایا بەڕای تۆ دیدە فەرەیدوون و ڕۆمی هەرکی تەنها هاوڕێی کوڕ و کچن یاخود خۆشەویستی یەکترن؟ زۆر سوپاس بۆ سەیرکردنی تەواوی بابەتەکەمان وە پێتان خۆشە ئەم جارە لەسەر چ کەسایەتێکی تری بەناوبانگی کوردستان یاخود لەسەر چ بابەتێک ڤیدیۆ دروست بکەین بۆمان لە comment بنوسن وەروەها لایک و share و comment یشتان لەبیر نەچن و share ی ڤیدیۆکانیشمان بکەن وەروەها subscribe ی کەناڵی یوتیوبەکەشمان لەبیر نەکەن و زەنگۆڵەکەش دابگرن بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی کە بابەتەکانمان ببینی وەروەها سناپچاتەکەشمان add کە بۆ ئەوەی لە خەڵاتی giveaway بێ بەش نەبی و وەروەها ڕەخنە و پێشنیارێکت هەیە ڕاستەوخۆ لەوێ وەڵامت دەدەینەوە هەموو کات لەگەڵتانین لە کلیل میدیا.